خۆشەویستان، دوا بابەت و گفتوگۆی ئەمڕۆمان بابەتێکی تەندروستیە. قسە لەسەر چەوری خوێنەکەین بە شێوەیەکی گشتی. قسە لەسەر ئەوەکەین با بزانین لە کاتێکا ئێمە کە پشکنینەکەین ئەڵێن چەوری خوێنتان بەرزە، با بزانین هۆکارەکانی بۆچی ئەگەڕێتەوە، کاریگەریەکانی چی ئەبێت، ئێمە چۆن بتوانین خۆمان پارێزین بۆی کە دووچاری ئەم گرفتانە نەبینەوە. بۆی کە لەسەر ئەم بابەتانە بە وردی زانیاری وەرگرین، سامیوانداری زۆر بەڕێز پرۆفیسۆر دکتۆر هیوا عومەرمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی قەڵەوی و زیندەپاڵین. سڵاو لێبێت دکتۆر، زۆر بەخێر بێیت. سڵاو لە جەنابیش. زۆر سوپاس بۆ تۆ. دکتۆر، دەستپێکی گفتوگۆکانمان با پێناسەیەک بۆ چەوری بکەین، با بزانین مەبەستمان لە چەوری چییە؟ بەڵێ. ئەو خۆراکانەی کە مرۆڤ ئەیخوات چەند جۆرێکن، پرۆتین کە لە گۆشتا هەیە، کاربۆهیدرەیت کە لە شەکر و شیرینیا هەیە، چەوری کە لە گۆشت و هێلکە و بەروبوومی ئاژەڵیا هەیە، لەگەڵ کانزاکان و لەگەڵ ئاو. کاتێک کە ئەمانە ئەخۆین، گلوکۆز کە لە شەکرا هەیە، لەگەڵ چەوریەکان کە وتمان لە بەروبوومە ئاژەڵەکانا هەیە، لە ڕێگای خوێنهێنی دەرکەوانەوە ئەگاتە جگەر. لە جگەرا گلوکۆزەکەش ئەگەر زیا بوو لە لەش ئەبێ بە چەوری. چەوری بریتیە لە مژادێک کە لەناو خوێنا ناتوێتەوە و چەند جۆرێکی هەیە. چیە جۆرەکانی؟ بەڵێ ئەو جۆرانەی کە هەیە و خەڵکیش زۆر ناوی بیستوە یەکیان کۆلسترۆڵە، یەکیان triglyceride واتە چەوری سیانی، ئەم دوانە لە خواردنە وەرەگیرێ. دوو جۆری تریشمان هەیە کە لە جگەرا دروست ئەبێ، یەکیان پێی وترێ چەوری کەم پرۆتین، یەکیان پێ وترێ چەوری زۆر پرۆتین. هەموو کێشەکان کە دروست ئەبن لە گۆڕانی یەکێکیانەوە نییە، بەڵکو گۆڕانی یەکێکیان ئەبێتە هۆی گۆڕانی ئەوانی تر و چەوریشمان هەیە باشە، چەوریشمان هەیە بۆ لەش باش نییە. کەواتە ئەو چەوریانەی کە باشن بۆ جەستە کامانەن؟ بەڵێ ئەو چەوریانەی بۆ جەستە باشن، هەموو چەورییەک ئەگەر لە ئاستی ئاسایی خۆیان مایەوە، لەوە تێنەپەڕی کە دانراوە بۆ نێر و مێ، هەمووی باشە بۆ لەش پێویستە، بۆ نموونە کۆلسترۆڵ زۆرینەی هۆرمۆنەکان لە لەشا دروسەبێ لە توخمدانەوە، لە سەر گورچیلە gland ەوە، ئەمە چیەکات یەت کۆلسترۆڵە ئەیکا بۆ هۆرمۆنانە. لەبارۆ خواردنی چەوری، هەندێک چەوری، چەوریی ئاسایی لە لەشا پێویستیە یەکێکە لە پێویستیەکانی لەش. شتێکی تر چەوری لە پێستا ئەبێتە هۆی ئەوەی کە ڤایتامین دی دروست بێت، ڤایتامین دی کالیسیۆم دەرەکات و ئەمە ئەبێتە وەکو شتێکی پێویستە. جگە لەوە چەوری پێویستە بۆ دیواری خانەکانی هەموو شانەکانی لەشمان. جگە لەوە چەوری پێویستە بۆی کەوا ترشی زراو دروست کا کە لە زراوە دەرەیرێتە سەر خواردنی چەور بۆی چەوریەکە هەڵتەکێنێت و هەرسی بکا. کەواتە چەوری چوار ئیشی گەورەی هەیە لە لەشا. بەڵام ئەگەر هاتوو کۆمەڵێ هۆکار کە دواتر باسیەکەین بێتە هۆی گۆڕانی ئەم چەوریانە وا ئەکات کە چەوریەکە بەرز بێتەوە، کە چەوریەکە بەرز بوویەوە ئەوسا هاوسەنگی نێوان چەوریە باشەکان و چەوریە بەدەکان دروست ئەبێ و نەخۆشیەکانی لێ زۆر ئەکەوێتەوە. باشە دەستەکانت خۆش بێت. کەواتە دکتۆر ئێستا با قسە لەسەر جۆر بە جۆری چەوریەکان بکەین، لە چەوری خوێنەوە دەست پێ بکەین. ڕەنگە زۆر کات ئێمە لە کاتێکا کە ئەچین پشکنین بۆ خۆمان ئەکەین ئەڵێن بۆ نمونە چەوری خوێنتان بەرز بۆتەوە، مەبەست لەمە چییە؟ بەڵێ مەبەست لەوەیە کە چەوری کۆلسترۆڵ یان triglyceride، چەوری سیانی، یان چەوری کەم پرۆتین، LDL ی پێ ئەڵێن، ئەمانە بەرز بوونەتەوە. بەهۆی چیەوە بەرزەبێتەوە؟ بەهۆی چیەوە بەرزەبێتەوە؟ هەندێ شت لە دەست خۆمانەیە و هەندێ شت لە دەست خۆمانا نیە. ئەو شتانەی کە لە دەست خۆمانا نیە لەوانەیە بۆماوەیی بێ. لەوانەیە کە ئەنزایمێک لە لەشمانا کەم بێ جگەر چەوری زیاتر دروست کا جگە لەوەی لە دەرەوەی خۆی. ئەمە لە خێزانەکانا ئەڕۆن. ئەوانەی کە لە دەست خۆمانایە وەکو کەم جوڵان، وەکو خواردنی خۆراکی ناهاوسەنگ، بڵێین سەرکردنە سەر چەوری و ئاژەڵ و سەرکردنە سەر هەموو جۆرە شیرینەکان، ئەمانە لە کۆتایە ئەبنە هۆی ئەوەی کە ئەم چەوریانە زۆر بن. کەواتە بیخۆی بەڵام بزانی ڕێژەیەکی باش بخۆی بۆ ئەوەی کە بەڵێ جگەرە خواردن، نەجوڵان، جگەرە خواردن، نەجوڵان یان واتە وەرزش نەکردن لەگەڵ قەڵەوبوون. قەڵەوبوون بە تایبەتی قەڵەوبوونی ورگ، تەنگە، کە لە زۆر خواردنەوە لە هەموو جۆرە زۆر خواردن ئەمانە وا ئەکا کە چەوریەکانی خوێن بگۆڕێن. ئەمە بە کۆمەڵ بە کۆمەڵ پێ وترێ کۆنیشانەی زیندەپاڵی، پێ وترێ metabolic syndrome، نەخۆشییەکە کە پەیوەندی بە میتابۆلیزم یان زیندەپاڵی هەموو مژادەکان هەیە لە ناو لەشا. باشە دکتۆر ئەم چەوری خوێنە لە ژنانا زیاترە یاخود لە پیاوانە یاخود لە هەردووکیانە وەکو یەک وایە؟ ئەبێ لە ژنانا کەمتر بێ وەک لە پیاوان، بۆ نموونە چەوری سیانی ئەگەر هاتوو لە ژنا لە 140 میلیگرام زیاتر بوو پێی ئەوترێ نائاسایی، بەڵام لە پیاوە تا 150 بە ئاسایی دائەنرێت. بەڵێ چەوریە باشەکان لەیا ئەومان لەبیر چوو چەوریە باشەکان چیە؟ چەوریە باشەکان ئەگەر لە ئاستی خۆیان بمێنێت وتمان هەندێکی بۆ بۆ هۆرمۆن و بۆ پێست و بۆ زراو ئەمانە بەکارێت، ئەی چەوری سیانی باشیەکەی لە چیایە؟ ئەو وزەیەی کەوا ئەچێتە ناو خانەکانی لەشەوە لە شێوەی چەوری سیانیایە. ئەگەر هاتوو ئاستێکی ئاساییمان هەبوو ئەوا پێویستە بۆ لەش، بەڵام ئەگەر ئەویش لەو ئاستەی خۆی تێپەڕی ئەبێ بە نەخۆش. زۆر باشە کەواتە دکتۆر ئەگەر هاتوو کەسێک بۆ نموونە لە کاتێکا کە پشکنینی کرد و پشکنینەکەی لە پشکنینەکەیا ئەوە دیاری کرابوو کە چەوری خوێنی بەرزە دواتر ماکەکانی ئەمە چی ئەبێت چ کاریگەریەکی ئەبێت لەسەر تەندروستی و جەستەی ئەو کەسە؟ بەڵێ. بۆ نیشانە هیچ نیشانەیەکی نیە بەرزی چەوری، لەوانەیە یەکێک هەڵسێ پشکنین بۆ خۆی بکا یان لە پشکنینا دەرکەوێت، بەڵام ماکی هەیە، ماک مضاعفات، ئەویش چۆنە ئەم چەوریە بە تایبەتی کۆلستڕۆڵ لەگەڵ چەوری کەم پرۆتین کە لە خوێنا بڵاوەبێتەوە، کۆلسترۆڵەکە هەڵەگرێت ئەگاتە ناوپۆشی خانە ناوپۆشی بۆریەکانی خوێن لەوێ ئەم چەوری ئەچێتە ژێر ناوپۆشی بۆریەکانی خوێن وردە وردە بۆریەکانی خوێن تەسکەکاتەوە ئەگەر بۆریەکانی خوێنی دڵی تەسک کردەوە نەخۆشەکە تووشی ئەوە بێ پێڵێن سنگە دڕا یان لێدانی دڵ واتە زەبحە و لەگەڵ جەڵتەی دڵ، ئەگەر هاتوو بۆریەکانی سەر و ملی گرتەوە لەوانەیە نەخۆشەکە تووشی بێ ناوبەناو بڵێین دەمەوانەیەک بچێ بیا لە دەمارێکی مێشکی یان تووشی لێدانی مێشک یاخود جەڵتەی بکا. ئەگەر هاتوو گورچیلە چووە گورچیلە بە هەمان شێوە ئیشی گورچیلە ئەشێوێنێ ئەگەر هاتوو چووە بۆری بۆری خوێنەکانی قاچ و قول سەیرەکەی لەوانەیە تووشی کەم خوێنی ئەو شوێنە و تووشی لاڕەشە و تووشی ئەمانەی بکا. زۆر باشە دکتۆر بۆچونێ هەیە لە ناو خەڵکا لە کاتێکا بۆ نمونە کە پزیشکێک پێت ئەڵێ ئەڵێ بڕۆ پشکنینێکی چەوری خوێنم بۆ بکە ئەڵێ خۆ من بۆچی پشکنینی چەوری خوێن بکەم خۆ من کێشی لەشم زۆر زۆر نۆرمەڵە زۆر باشە خۆ من قەڵەو نیم ئیتر چ پێویست بەواکە کەواتە ئەمە پەیوەندی بە قەڵەوی و لاوازی کێشەوە نییە ئەم چەوری خوێنە کە دروست دەبێت لە جەستەی کەسەکانە؟ زۆرینەی پەیوەندی بە قەڵەوییەوە هەیە. واتە ئەو کەسانەی کە لاوازیشن مەرج نییە کە بۆ نمونە چەوری خوێنیان کەم بێت یاخود بەرز نەبووبێتەوە. زۆرینەی پەیوەندی بە کێشی زیادە و بە قەڵەوییەوە هەیە، بەڵام لە هەمان کاتا لەوە ئەچێ یەکێک لاوازیش بێ بەڵام هۆکارەکانی ترێ بێ وەکو شەکرە، وەکو نەجوڵانن، وەکو جگەرە خواردن ئەمانە وای لێکە کە چەوریەکەی بەرز بێتەوە. زۆر باشە دەستەکانت خۆش بێت کەواتە دکتۆر ئێمە بۆی کە خۆمان پارێزین لەوەی کە دووچاری ئەوە نەبینەوە کە چەوری خوێنمان بەرز ببێتەوە چۆن و لە چ ڕێگایەکە خۆمان پارێزین؟ چوار ڕێگە هەیە جگە لە دەرمان ڕێگەی یەکەم وەرزش ڕێگەی دووەم جگەرە نەخواردن ڕێگەی سێهەم خواردنی خۆراکی هاوسەنگ واتە چەوری ئاژەڵی تیا نەبێت چەوری ئاژەڵی تیا نەبێت. ماسی لەگەڵ میوە لەگەڵ سەوزە لەگەڵ هەموو جۆرە شلەمەنیەک یارمەتیمان هەیە چەوریەکانمان دابەزێ بە پێچەوانەوە ئەوانەی کە چەوری تێریان هەیە وەکو لە دووگ و بەزا هەیە بە کوردیەکەی لە کەبابا هەیە و لە باڵی مریشکا هەیە و لە پێستی مریشکا هەیە ئەمانە واکە کە چەوریەکان بەرز بێتەوە ئەگەر ئەمانەمان کرد جوڵاین وەرزشمان کرد خواردنێکی هاوسەنگمان هەبوو جگەرەمان نەخوارد نەمانیش کێشیشمان دابەزان، ئەوانەی کە کێشیان زیادە، کێشی زیادەیان هەیە، کێشیان دابەزان، بە دابەزانی تەنیا پێنج کیلۆ هەموو شتەکانیان بەرەو باشی ڕوا، وەکو تێکچوونی چەوریەکان، وەکو فشاری خوێن، وەکو شەکرە، ئەمانەیان هەمووی باشە بێ. ئەگەریشیش شەکرەی هەبوو، ئەبێ شەکرەکەی بە شێوەیەک کۆنترۆڵ بکا کە ئەو شەکرە زیادە. نەبێ بە کۆڵسترۆڵ و بە triglyceride. زۆر باشە ئەمە ڕێگاکانی خۆپاراستن ئەی چارەسەرەکان چیە؟ چارەسەرەکان کۆمەڵێ دەرمان هەیە، دەرمانمان هەیە لە وا لە جگەرەکا کە چەوری دروست نەکا چەوری زیاد پێوترێ کۆمەڵەی ستاتین، دەرمانی ترمان هەیە وا ئەکات کە چەوریەکە لە ڕیخۆڵەوە هەڵنەمژرێ، دەرمانی تری وامان هەیە تایبەتە بە چەوری سیانی وەکو fibrate ەکان کە وا ئەکات کە کەمتر دروست بێ کەمتر هەڵمژرێ. زۆر باشە دەستەکانت خۆش بێ کەواتە ئێستا دکتۆر با قسە لەسەر جۆرێکی تری چەوری بکەین ئەویش چەوری جگەر بوو کە بەڕێزت لە سەرەتادا باست لێوە کرد ئەگەر هاتوو کەسێک بۆ نموونە پێی بڵێن یاخود پزیشکێک پێی بڵێ بڵێ تۆ چەوری جگەرت بەرزە ئەمە ماکەکانی چی ئەبێ نیشانەکانی چی بێ کە بۆ کەسەیە دەرەکەوێت؟ بەڵێ کە ئەڵێین چەوری جگەر هەموو جگەرێ هەموو شوێنێکی لەش تۆزێ چەوری تیایە بەڵام ئەگەر هێندە بوو کە لە شتێکی وەکو سۆنەرا دەرکەوت ئەویش پلەی هەیە سوکی هەیە مامناوەندی هەیە زۆری هەیە بە پێی لە سۆنەرا دەرەکەوێت لە سۆنەرا دەرەکەوێت بەڵێ لە سۆنەرا دەرەکەوێت کە چەند چەوری لەسەر جگەر هەیە لەگەڵ بە تەنیا دەرکەوتنی لە جگەرە کێشەکە هەمووی نییە ئەبێ پشکنینی خوێنی بۆ بکەین لە پشکنینی خوێنا دەربکەوێت کە فرمانەکانی جگەری تێکچووە فرمانی جگەر وەکو زەردوویی زیاو بووە دوو ئەنزایمی تر هەیە لە جگەرە ئەوانیش زیاو بوون ئەگەر ئەمە لەگەڵ بوونی چەوری لە سۆنەرا لەسەر جگەر لەو کاتە ئەڵێن مرۆڤەکە چەوری جگەری زۆرە ئەویش چۆنە بەپێی ئاستەکانی. کەسەکە هەست بە چی ئەکات؟ کەسەکە هەست بە لەوانەیە هەست بە دوو شت بکا، هەست بەوە بە قورسیەک ئەکا لە ناو سکیا لەبەرئەوەی کە جگەری چەوریەکەی لەسەرەوە قورسە بێ، یان لەوانەیە هەست بە ماکەکانی بکا، ماکەکانی چیە؟ ماکەکانی ئەوەیە کە جگەر ڕیشاڵ ڕیشاڵ ئەکاتەوە، یانی نایەڵێت لەباتیەوەی کەوا خانە و شانەی جگەر کە هەموو ژەهرێکی لەش تێکەشکێنن، لەباتیەوە کۆم. چەق لە ناو جگەرا دروسەبێ کەواتە ئەم فرمانی تێکشکانی هەموو ژەهرەکانی لەش کەمەبێتەوە ئەو ژەهرە لە ناو خوێنا زیاکات کە وردە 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 ڕیشاڵ یان بە چەقبوونی جگەر زۆر بوو ئیشەکانی جگەر نامێنێ ئەشێ ئەوانەش کە لە کۆتیا تووشی شێرپەنجەی شێرپەنجە و لەکارکەوتنی جگەر بن. زۆر باشە کەواتە دکتۆر چەوری جگەر بەهۆی چیەوە بەرز دەبێتەوە ئەمەش پەیوەندی بە بۆ ماوە و خواردن و ئەو بابەتانی ترەوە هەیە؟ پەیوەندی بە سێ شتەوە هەیە پەیوەندی بە شەکرەوە هەیە. کەسێک کە شەکرەی بێت. بەڵێ کەسێک کە شەکرەی بێ. پەیوەندی بە بە قەڵەویەوە هەیە بە تایبەتی قەڵەوی ناوقە تەنگە. پەیوەندی بە زۆری کۆلسترۆڵەوە هەیە. ئەم سێ هۆکارەی هەیە. ئەمەشیان لە پیاوانە زیاترە یاخود لە ژنانە؟ لە هەردووکیانا هەیە، ئەوەی کە من لە وڵاتی خۆمانا ئەیبینم لە ژنانا زیاترە. هەر دوای سکوزایەک، دوای دوو سکوزا سەیرەکەی ئیتر هەمووی ناوقەوی ئەستوورە بێت. بەڵام لە هەموو دنیا لە پیاوە زیاترە وەک لە ژن. باشە کەواتە دکتۆر با ئەمیش باس لە ڕێگاکانی خۆپاراستن بکەین بەر لە چارەسەرەکان ئێمە چۆن و لە چ ڕێگایەک بتوانین خۆمان بپارێزین؟ بەڵێ یەکەم بە نەخواردنی چەوری، بە وەرزش، بە کۆنترۆڵ کردنی شەکرە ئەگەر هەمان بوو زوو زوو سەر لە دکتۆری شەکرە بەین ئەو پارێزەی بۆمان دانێت بیکەین. ئەش مەرج نیە هەموو دەرمانێ بە هەموو نەخۆشێکی شەکرە بکەی لەبەرئەوەی پێویستە بێت سەر لە دکتۆرەکەمان بەینەوە بۆی دەرمانەکەمان بۆ بگۆڕێ شەکرە وەکو شتێکی وەکو وەکو ئەلکترۆنیاتی لێ هاتووە هەموو ڕۆژێ دەرمانێکی تازەی هەیە کە کەمتر زیانی هەیە سەر لە دکتۆرەکەمان بینەوە لەوانەیە دەرمانێکی باشترمان بۆ بنووسێ ئەمە ئەمە لەلایەک لەلایەکی تریش هەوڵبین کە چێژ دابەزێنین. زۆر باشە کەواتە قەڵەویش لێرەیە ڕۆڵێکی کاریگەری بەڵێ هەیە. قەڵەوی لە هەردووکیانا ڕۆڵی هەیە بە تایبەتی لە چەوری سەر جگەر ڕۆڵی هەیە. زۆر باشە دکتۆر چارەسەرەکان بۆ چەوری جگەر چیە؟ چەوری جگەر تەنیا ئەوەیە کە ئەو هۆکارانەی بێتە هۆی دروست بوونی ئەو هۆکارانە چار بکەین وتمان شەکرە کۆنترۆڵی شەکرە بکەین ئێستا زۆر دەرمان هەیە کە لەگەڵ کۆنترۆڵکردنی شەکرەکە وردە وردە ماکەکانی شەکرەش هەڵەگەڕێنێتەوە کەمیەکاتەوە. دووەم کێشمان دابەزێنین. سێهەم ئەو خواردنانەی کەوا چەوری چڕی لە خۆراکی ئاژەڵیەوە بەروبوومی ئاژەڵیەوە لێی دوورکەوینەوە. زۆر باشە دەست و چاوە خۆش بێت کەواتە ئێستا با قسە لەسەر چەوری سیانی بکەین. باش. چەوری سیانی مەبەستمان لێی چیە دکتۆر؟ چەوری سیانی مەبەستمان لەوەیە کە لەوە هاتووە ناوەکەی لە ئینگلیزیشا پێوترێ گلیسرینی سیانی. یەک گلیسرینمان هەیە سێ ترشی چەوری پێوەیە وەکو لێرە بڵێین. ئەم سێ پەنجەیە بە دەستمەوە نووساوە، یەک، دوو، سێ، ترشی چەوری بە یەک گلیسرینەوە نووساوە. ئەمە نووسانەکەی بڵێین هینە زۆر کاتیە، لەبەرئەوەی کە ئەمە وزە ئەبا بۆ خانەکانی لەش، ئەچێتە نزیک خانەکان، لەوێ ئەم amino acid یان ترشی چەوریانەی لێ ئەبێتەوە. کارۆخی ئەم چەوریە ئەوەیە کە وزە ئەنێرێ بۆ وزە ئەنێرێ بۆ بۆ خانەکانی لەش. زۆر باشە خۆی ڕێژە نۆرماڵەکەی ئەبێ چەند بێ لە جەستەی هەر کەسێکا؟ لە نێرا لە نێرا ئەبێ 150 بێ لە نێرا ئەبێ 150 میلیگرام per deciliter بێ یانی لە 100 سی سی یا لە مێیا ئەبێ 10 دەرەجە کەمتر بێ واتە 140 بێ ئەمە دەربارەی بڵێین range ەکەی. چەوری سیانی. بەڵێ زۆر باش. بەڵام کۆلستڕۆڵ ئەبێ لە 200 کەمتر بێ لە هەردوو لە نێر و مێ. لە ژن و پیاو. بەڵێ دوو جۆری تریش چەوریمان باس نەکرد بەلایە تێپەڕین ئەوەی کە وتمان چەوری کەم پرۆتین و چەوری زۆر پرۆتین. زۆر باش. کەوری چەوری کەم پرۆتین پێی وترێ چەوریە بەدەکە بۆ لەش باش نییە. لەگەڵ چەوری زۆر پرۆتین پێی وترێ چەوریە باشەکە، چەوریە هاوڕێکە، ئەمەیان بۆ لەش باشە. چەوریە باشەکە، چەوریە باشەکە ئەبێ بەلای کەمەوە 60 میلیگرام per deciliter بێ لە نێر و مێ. چەوریە بەدەکە واتە خراپەکە ئەبێ ئەوپەڕی لە 100 میلیگرام تێنەپەڕێ. زۆر باشە. چەوری باش و خراپەکە مەبەست لە چییە؟ لە جگەرەوە چەوری چەوری خراپ و چەوری باشەکە دروست ئەبێ. بەلێ. چەوری خراپەکە چی ئەکات؟ ئەوەیە کە پرۆتینی کەمە لە ناوەوە چەوری خۆی لە خوێنا لە ئاوا ناتوێتەوە ناتوانێ بڕوا لەبەرئەوە چەوریەکە ئەبێ بە چواردەوریا کیسەیەک پۆرجێکی بۆ دروست کرێ ئەم پۆرگە لە پرۆتین دروست ئەکرێ apoprotein ی پێ ئەڵێن ئەگەر هاتوو ڕێژەی چەوریەکە بەرامبەر پرۆتینەکە نەبوو یەک بە یەک نەبوو ئەوە پێوترێ چەوری بەد واتە خراپ بەڵام ئەگەر هاتوو چەورێکە هێندەی پرۆتینەکە بوو پێوترێ چەوری باش یاخود چەوری زۆر پرۆتین چەوری زۆر پرۆتین ئەمە چیەکەن ئەمە ئەڕۆن ئەڕۆن لە لە خانەکانا triglyceride ەکە وەکو وزەی رێ بە خانەکان چی ئەمێنێتەوە بەس کۆلسترۆڵ و پرۆتین ئەمێنێتەوە کۆلسترۆڵ پرۆتینەکە دوای ئەوەی کە کە وزەیەکان نا ئەبن بە چەوری کەم پرۆتین چەوری خراپ یەن لە خوێنا ئەچنە ژێر ناوپۆشی بۆریەکانی خوێنەوە لیا کەڵەکە ئەبن و ئەبنە هۆی تەسکبوونەوەی تەسکبوونەوەی بۆریەکانی خوێن بەڵام چەوری زۆر پرۆتین چیەکات؟ جەوری چەوری زۆر پرۆتین چیەکات؟ ئەڕوات ئەڕوات لە هەر شوێنە چەوری هەبێ چەوری کۆلسترۆڵ هەبێ گیریەیات لەگەڵ خۆیای باتەوە بۆ جگەر لە ژێر ناوپۆشی بۆریەکانی خوێن دەریە ڕایەکێشێ دەریەکاتەوە ئەیباتەوە بۆ ناو جگەر لە ناو جگەرا ئەگۆڕێت بە جۆرێکی تر و بە وزە. زۆر زۆر باشە زۆر بە باشی بۆ ڕوون کردینەوە دەست و چاوە خۆش بێ دکتۆر گیان ئێمە کە باس لە چەوری سیانی ئەکەین با بزانین جگە لە چەوری سیانی چەوریەکانی تریش سەرجەمیان پەیوەندیان بە تەمەنەوە هەیە بڵێ بۆ نمونە لە تەمەنێکی ئاوایە زیاتر ئەم چەوریانە بەرز دەبنەوە یاخود پەیوەندیان بە تەمەنەوە نییە؟ بەڵێ پەیوەندیان بە تەمەنەوە هەیە لەبەرئەوەی وتمان چەوری سیانی وزایە بە لەش. بەلێ. ئەگەر هاتوو یەکێ چووە تەمەنەوە چالاکی کەم بوو، میتابۆلیزمی لەشی کەم بوو، ئەگەر وەکو جارانیش نان بخوا چەوری بچێتە لەشی، بە پێی لەشی بە شێوەیەکی ڕێژەیی زیا، لەبەرئەوە لە لەشیا زیا ئەکا. بەڵێ. دکتۆر ئەگەر هاتوو کەسێک چەوری سیانی بەرز بێت چ نیشانەیەک لەو کەسەیا دەرەکەوێت هەست بە بوونی ئازار ئەکات یاخود چ نیشانەیەکی تری هەیە؟ هیچ نیشانەیەکیان نیە بەرزبوونەوەی چەوری لە خوێنا تەنیا ئەوەیان هەیە کە ماکەکانی دەرەکەوێت بۆ نمونە بۆ نمونە هەیە ئەڵێ کاتێ ئەم چەوریە لە بۆری خوێن کە دەمارەکان خوێن بە دەمارەکانیان ئەگەر لەیا کەڵەکە بێ سەیرەکەی مرۆڤەکە هەستەکا وەکو بڵێی دەرزی دەس و قاچی مێرولا ئەکا و دەرزی پیاکەن دەرزی و سوژنی پیاکەن ئەم نیشانەیەی هەیە ئەمەی لێ دەرکەی نیشانەیەکی تری نییە چەوری هەیە ئەڵێ سەرم یەشێ ئەوەی چەوری بەرزە بەس ئەمن لە زانستا شتی وا نیە یان ئەوەتا ئەم نیشانە پشوکەی لێ دەست دەرەکەوێت یان ئەوەتا لە پڕ یەکێ لە ماکەکانی لێ دەرەکەوێت. باشە دکتۆر خواردنی میوەکان تا چەنێک سوودی هەیە بۆ ئەوەی کە بۆ نمونە بێتە هۆکارێک بۆ دابەزاندنی چەوری؟ هەر زۆر زۆر باشە بۆ لەبەرئەوەی هەموو میوەیەک 90% بەرەو ژووری ئاوە کە پێویستە بۆ لەش لەگەڵ. کۆمەڵێک شەکری سووک لەگەڵ کۆمەڵێک کانزای بەسوود کە لەوانەیە لە شوێنی ترەوە دەستمان نەکەوێت، ئەمە لەگەڵ کۆمەڵێ ڕیشاڵ کە یارمەتیە وایە ڕیخۆڵەکان باش ئیش بکەن، لەبەرئەوە میوە و سەوزە بە گشتی میوە و سەوزە بە گشتی هەمووی بەسوودە بۆ لەشی مرۆڤ. زۆر زۆر باشە دکتۆر گیان لێرەوە دوایین ڕێنمایی تۆ بۆ ئێمە بۆ هاوڵاتیان چیە؟ خۆی کەباب زۆر خۆشە و شارەکەشمان بە کەباب ناسراوە بەڵام من ناڵێم کەس کەباب نەخوا بیخۆم بەڵام کەم وەنیە. بەڵام ئاوا بیکەن بە بۆنە بڵێن ئەم هەفتەیە ئەم جومعەیە دەرەچین کەباب ئەخۆین و ئەمە نەک سەرکردن لە لەم شارە دووسێ شتێ بۆ چەوری زۆر زۆر باش نییە یەکیان باڵی مریشکە ئەو ئەو ماڵیان ئاوا بێ ئەوەنە خۆشەی کەن هەموو کەس حەزی لێتی بیخوا کەبابیش ئەوەنە بەناوبانگە من کۆمەڵێ برادەرە ناسم خۆشم هەندێ جار ئەڕۆم لەگەڵیان لێرەوە گەینە خورماڵ بۆ خواردنی کەبابێ. کەبابەکەیش زۆر خۆشە زۆر خۆشە لەبەرەوەی کە زۆر خۆشە لەوە چێ خواردنە خۆشەکان کە زۆر سەری تێکرد زیانی هەبێ بۆ لەش لەبەرەوە ڕێنماییم ئەوەیە کە ئەگەر ڕۆژێ چەوریشمان خوار هێندە بجوڵێین کە بتوانین بیسوتێنین نەک لە لەشا کەڵەکە بێ. زۆر زۆر باشە دەست و چاوت خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ماندوومان کردی دەستت خۆش بێت دووبارە خۆشەویستان کۆی بڕگە و بابەتەکانی ئەمڕۆی ڕۆژێکی نوێمان پێشکەش کردن تا سبەینێ پێتان شاد دەبین و ماڵی هەموو لایەکتان هەر ئاوەدان بێت.